وە بیشزانە زۆر جار بیرتان ئەخەمەوە من ئەم حەدیثە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم پرسیاری لە صەحابەکان کرد فەرمووی اتدرون من المفلس فەرمووی ئایا زانن موفلیس کێیە؟ صەحابەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویان ئەی پێغەمبەری خوا المفلس فینا من لا درهم له ولا متاع موفلیس لای ئێمە ئەو کەسانەیە کە درهەم و پارە و ماڵ و ئەمانەی نییە یەعنی هەموو شتەکانی دۆڕاندووە مایە پووچە. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ان المفلس من امتی من یأتی یوم القیامە بصلاة وزکاة وصیام وزکاة موفلیس لە ئوممەتەکەی من ئەو کەسەیە کە لە ڕۆژی قیامەتا دوێ نوێژی کردووە نوێژێکی نەفەوتانووە ڕۆژووی ڕەمەزانێکی نەفەوتانووە زەکاتی ماڵەکەی بە جوانیش دەرکردووە بەڵام ویأتی وقد شتم هذا وقذف هذا وأکل مال هذا وسفک دم هذا وضرب هذا بەڵام دێ لە ڕۆژی قیامەتا تەعدای لە ئەو کردووە دایە لە ئەو حەقی ئەوی خواردووە ماڵی ئەوی داگیر کردووە فڵان کەسی کوشتووە ئەمەی کردووە ئەوەی کردووە بوختیانی بۆ فڵان کەس هەڵبەستووە غەیبەتی فڵان کەسی کردووە. ئەلەو لاوە ئەو هەموو عیبادەتەی هەیە بەڵام لەم لایشەوە ئەمەی کردووە فیعطی هذا من حسناته حەسەناتەکانی هەڵەگرن نوێژەکەی کە کردوێتی بە سەرما بە گەرما هاتووە بۆ مزگەوت عەزیەتی خواردووە ناڕەحەت بووە ڕۆژووی گرتووە ماڵی خۆی داوە لە زەکاتە بەڵام ئەدرێ بە کێ؟ ئەدرێ بەو کەسانەی کە غەیبەتیانی کردووە. جا ئەگەر نەما لە ڕۆژی قیامەتە کابرا ئەمەنە خراپەی کردووە خێریشی نامێنێ گشتی ئەدرێ بەش ناکا ئەی ئەمجا چیەکەن ئەمجا لە خراپەی ئەوانەی وا حەقی ما حەقیان ماوە لەسەری لە خراپەی ئەوان هەڵەگیرێ ئەدرێ بەسەر ئەمە تا مستحقی ئاگری جەهەنم ئەون ئەبێت فإن فنیت حسناته قبل أن یقضی ما علیه أخذ من خطایاهم فطرحت علیه ثم طرح فی النار لا حول ولا قوة الا بالله ئەمجا ئەخرێتە ناو ئاگری جەهەنم چونکە ئیستا مستحقی ئاگری جەهەنم.